لەوانەی پێشوو باسی مەوزوعی سادانمان کرد و لەو ئستا وەستاین کە کالیکلیس سزای بۆ جەستە قبوڵە بە ناوی چونکە چارەسەریە، بەڵام سزای بۆ دەروون قبوڵ نییە. پێی وایە هەر کەسێک بە شوێنەوە بێ سزای بۆ دەروونی وەرگرێت تا دەروونی چاک بێتەوە، ئەمە بێ عەقڵە، ئەوە بەدبەختە. ئەو کەسە خۆشبەختە کە تاوانەکە دەکا و دەروونی نەخۆش دەکەوێت و ناچێت سزاکە وەربگرێت. تەبعەن مناقەشەکە هەمووی لەسەر ئەمەیە. جا لێرە لە دوای ئەوەوە کە سوکرات شتەکە دەگەێنێتە ئەو نەتیجەیە، نەتیجە لۆجیکیەی کە ئیتر وەکو بڵێ کالیکلیس ناتوانێ دانی پیانەنێ، لەبەرەوەی کالیکلیس بە یاری دەبینێ شتەکە، دەیەوێ یاریەکە تێک بدا، دەیەوێ بێتە دەرێ بکشێتەوە. لەبەرەوە دەڵێ ئەڵێ سوکرات نازانم دەتەوێت چی بڵێیت، پرسیار لە یەکێکی تر بکە، یعنی تەواوی تر پرسیار لە من مەکە. سوکراتیش بە تەوسەوە پێی دەڵێ ئەم کالیکلیسە ڕازی نابێ کەس خزمەتی بکا، ئەو تەنانەت لەو بابەتە شەڵ دێ کە بووە بە بابەتی قسەکردنی هەردووکمان، مەبەستم لە سزادانە. کالیکلیسیش دەڵێ من هیچ گرنگیەک بەوە نادەم کە تۆ دەتەوێت لەو بارەیەوە بیڵێیت، تەنها بۆ ئەوەش وەڵامت دەدەمەوە کە دڵی گۆریاس ڕاگرم، یانی منەتی بەسەرا دەکا. سوکراتیش دەڵێ باشە ئەی چی بکەین؟ گفتوگۆکەمان بەر لەوەی بگات بە ئەنجام وازی لێ بێنین، یانی ئەوە چەند سەعاتە بەو گفتوگۆیەوە خەریکن، ئەویش نایەوێت بگاتە ئەنجام. وەکو چۆن دوو کەس یاری دەکەن، چونکە کالیکلیس بە لۆجیکی بردنەوە دۆڕان هێندەکە سۆفستاییە نەک بەوەی کە حەقەت ئاشکرا بێت. خەریکەی تر لە یاریەکە دەدۆڕێنێ، یاریەکە دەکشێتەوە لە یاریەکە، یعنی بۆەوەی نەدۆڕێت لە یاریەکە دەکشێتەوە. جا کالیکلیسیش وا دەکا، سوکراتیش یعنی هەر بەوەی کە کالیکلیسی تایە جۆرێک بە تەوسەوە ئەمە هین دەکات. دەڵێ چی بکەین وازی لێ بێنین؟ یانی مەعقولە ئەو هەموو ڕێگەیەمان بڕیوە ئێستا ئیتر ڕاوەستین؟ کالیکلیسیش دەڵێ زۆر بێباکانە، دەڵێ هەرچیت لا باشە ئەوە بکە، یانی چی دەکەی بکە. سوکراتیش دەڵێ جوان نییە مرۆڤ واز لە باسکردنی شتێک بێنێ بەر لەوەی بگا بە ئەنجامەکەی، ئەگەرچی ئەوەی باسی دەکا حکایەتێکیش بێ. ئایا تۆ حەکایەتێک دەگێڕیتەوە دەی کەسەکە بەتەمایە بزانێ ئەم کارەکتەرە چی لێ دێ گەیشتۆتە ئاخیرەکەی و ئیتر تۆ ڕات دەوەستی لە گێڕانەوەی. ئەڵێ ئەمە شتێکی زۆر ناشرینە شتێکی باش نییە وەکو گاڵتەکردنە بە بەرامبەرەکەت تۆ تا ئێرە هێناوتە و وەکو ئەوە وایە کە دەڵێن دەیباتە سەر ئاو و ئاویشی ناداتێ یانی تۆ یاری دەکەیت بە ئێمە. ئەڵێ ئەگەر چی ئەوی باسی دەکەیت دەکات حکایەتێکیش بێت، تەنانەت دەبێت سەرێک بۆ حکایەتەکانیش دروست بکەین تا لەملاولەولا بێسەر نەسوڕێنەوە. درێژە بە وەڵامدانەوەکەت بدە تا گفتوگۆکەمان بێسەر نەمێنێتەوە. یانی ئەنجامەکە سەری قەزیەکەیە. کالیکلیس دەڵێ، ئای سوکرات چەند زاڵمیت. گەر بە گوێی من دەکەی، لێرەدا کۆتایی بە گفتوگۆکە دەهێنیت. یا لەگەڵ کەسێکی تردا درێژەی پێ بدە و تەواو. سوکرات. باشە تۆ دەتەوێ وەک ئەبیسکارم دەڵێت، ئەوەی بە دوو کەس دەکرێ بە تەنها بیکەم؟ یانی گفتوگۆ بە دوو کەس دەگرێ. دەڵێ تۆ ئەوەی کە بە دوو کەس دەکرێت دەتەوێت من بە تەنها بیکەم؟ وا دیارە ناچار دەبم کاری دوو کەسەکە بە تەنها بکەم. گەر ناچار بووم ئەم کارە بە تەنها بکەم، ئەوە دەبێت بە گەرموگوڕییەکی زۆرەوە بە دوای ئەوەدا بچین کە ڕاستی و ناڕاستی ئەو بابەتە لە چیدایە کە بە خۆیەوە سەرقاڵی کردووین. هەر ئەو مەوزوعەی کە تا ئێستا هاتووە. چونکە ڕوونکردنەوەی ئەو خاڵە لە بەرژەوەندی هەمووماندایە. بۆیە من ڕای خۆم لەبارەیەوە دەڵێم، گەر کەسێکیشتان ئەوەی لە من بینی کە مەسەلەیەکی هەڵە دەسەلمێنم، دەبێت پرسیارم لێ بکا و بۆچوونەکەم ڕەت بکاتەوە. یانی من ڕازیم ئەگەر خۆم تەنیاش قسەم کرد، هەر کەسێک لە دانیشتووان بە کالیکلیسیشەوە، ئەگەر زانیان من شتێکی هەڵە دەڵێم، ئەوان بۆیان هەیە. گفتوگۆکە لە گفتوگۆکە بۆ لە قسەکان بووم وەستێن و هەڵەکەم بۆ ڕاستکەنەوە. تەمان ئەم ڕاستکردنەوەی هەڵەیە لای ئەو لای ئەو خراپترین نەخۆشی کە تووشی دەروون ببێت ئەوەیە کە ئینسان تەسەورێکی هەڵە لەناو بیرکردنەوەیا بێت. تەسەوری هەڵە لەناو بیرکردنەوە خراپترین نەخۆشی دەروونە لای سوکرات. بۆیە ئەو دایمە چیە؟ لەوەی کە تووشی هەڵە ببێ زۆر خۆپارێزە. ئەڵێ من قسەم کرد بەو مەرجە هەوڵدەدەم گفتوگۆکە تەواو کەم و کاری هەردوو کەسەکە هەڵگرم، بەڵام دەبێ هەر کاتێ هەر کامتان هەستان کرد من شتێک دەڵێم شتەکە هەڵەیە دەبێ چی بکات؟ دەبێ ڕاستی کاتەوە. من ئەوەی کە دەیڵێم وەک ڕاستیەک نایڵێم، بەڵکو من لەگەڵتاندا بەدواداچوون دەکەم و گەر هەر کەستان ئەوەی دەیڵێم بە ڕاستیەک ڕەتی کردەوە، ئەوە من خۆم یەکەم کەس دەبم کە دەست لە ڕاکەی خۆم بۆ ئەو ڕاستیە هەڵبگرم. یانی ئەوەی من دەیڵێم وەکو ڕاستیەک نایڵێم، وەکو ئەگەرێک دەیڵێم. ئەگەر هەر کەس بە ڕاستیەک ئەمەی کە من دەیڵێم هەڵی وەشاندەوە، ئەوە من خۆم یەکەم کەس دەبم کە واز لە لەم بۆچوونە لە ناو خۆما دەردێنم. ئەڵێ من بۆیە درێژە بە باسەکە دەدەم و ڕای خۆم لەبارەیەوە دەڵێم، چونکە پێم وایە ئێوەش پێتان باشە گفتوگۆکە بگاتە ئەنجامی خۆی. گەر ئێوە ئەوەتان پێ باش نییە، ئەوە با واز لە گفتوگۆکە بێنین و هەر کەسە بچێ بە لایەکی خۆیەوە. یانی سوکرات لێرە نایەوێ، مەوزوعەکە ئەوە نییە هەست دەکا بردوویەتیەوە و دەیەوێ ئیتر بباتەوە و گفتوگۆکە بۆیە درێژە پێ دەدا بۆ ئەوەی عەلا ئەساس دڵنیایە لەوەی کە دەیباتەوە. ئەڵێ من حەز دەکەم و وا دەزانم ئێوەش پێتان خۆشە ئەم گفتوگۆیە بگاتە نەتیجە. هەمووتان چاوەڕێی دەرەنجامەکەی دەکەن. گەر ئێوە پێتان باشە، گەر ئەوەی کە من دەڵێم ئێوەش لاتان ئەوە گرنگە بگەنە نەتیجە، ئەگەر لاتان گرنگە ئەوە درێژە بە گفتوگۆکە دەدەین، ئەگەر لاشتان گرنگ نییە با هەر کەسە بچێ بە لایشی خۆیەوە. گۆرگیاس مداخلە دەکا لە بەینی کالیکلیس و سوکراتە. گۆرگیاس دەڵێ، سوکرات من بە باشی نازانم بڵاوەی لێ بکەی. من داوات لێ دەکەم ڕاکەی خۆت لە بارەی بابەتەکەوە بڵێیت. وابزانم ئەوە ڕای هەمووانیشە، یانی هەمووی پێیان خۆشە تۆ ڕاکەی خۆت بڵێی. من بۆ خۆم حەزێکی زۆرم هەیە بۆ ئەوەی گوێت لێ بگرم. ئەوەی ماوە خۆت بە تەنیا بەدواداچوونی بۆ بکە و تەواوی بکە. ئینجا سوکرات دەست بە ئەلێرا دێت ئەوەی کە لەگەڵ لە سەرەتاوە وتراوە ئەو دەرەنجامانەی کە پێی گەیشتون و قەزیانەی کە ساغ کراونەتەوە هەمووی باس دەکاتەوە لێرە یانی تقریبا ئەم پەرەگرافێکی دوور و درێژە هەموو هی محاوەرەکەی ئەوەی کە لەگەڵ کالیکلیس گفتوگۆی کردووە، تەنانەت گفتوگۆکەشی لەگەڵ ئەوانی تر هەمووی تیا کورت کراوەتەوە، یانی پوختەی هەموو گفتوگۆکە لەناو ئەم هینایە، ئەم بەشەی گفتوگۆکایە کە سوکرات قسەی تیا دەکات. گۆرگیاس، سوکرات دەڵێ گۆرگیاس من پێم خۆشە لەگەڵ کالیکلیس درێژە بە گفتوگۆکە بدەین تا ئەو کاتەی کە دەتوانم پارچە موزیکەکەی ئەمیفیۆن لە بەرامبەر پارچە موزیکەکەی زیتۆسدا بژەنم. تەبعەن ئەمە حکایەتی ئەمیفۆن و زیتۆس، پێشتریش ئەوە بوو کالیکلیس بە سوکراتی وت، وتی من وەکو زیتۆس وام تۆش وەکو ئەمیفۆن وایت، من ئامۆژگارییەکەی زیتۆست دەکەم، ئەوەی کە زیتۆس ئامۆژگاری ئەمیفۆنی کرد منیش هەمان شتت پێ دەڵێم و پێت دەڵێم واز لە فەلسەفە بێنە، وەرە تۆ کەسێکی مەعدەنێکی باشت هەیە، وەرە ناو کۆمەڵگاوە، وەرە دیفاع لە قەزەکانی خەڵک بکە، یانی وەرە ببە بە وتاربێژ. تۆ قودرەتێکی باشی وتاربێژی تیایە. بۆچی نایەیتە ناو ساحەکەوە؟ بۆچی دەترسی لەو ململانێیەی کە هەیە؟ یانی ئاوا بیر دەکاتەوە. ئەڵێ تۆ وەکو کەسێک کە خەریکی فەلسەفەی لە سوچێکا بۆ خۆت دانیشتی و کەنارت گرتووە لەگەڵ دووسێ کەسا خەریکی قسەکردن و ئەمە چ سوودێکی هەیە؟ تەمان حکایەتەکەی ئەو دوانە چییە؟ ئەمیفۆن و. زیتۆس باسی هونەرەکان و پیشەکان دەکات. ئەم دوانە دوانەیەکن لە خواوەندەکانی گریک پەیدا بوون لە ژنە خواوەندێک و بڵین خواوەندێکی پیاو ئەمانە کە زەواجیان کردووە دووانەیەک دوانەیەکیان بۆ یەکێکیان ناو ناوە ئەمیفۆن و ئەوی تریان ناو ناوە زیتۆس. زیتۆس کابرایەکی بازاڕی بووە. یانی خەریکی ئیش بووە و خەریکی ڕاو بووە و خەریکی ڕیازە بووە و ئەوەی جسمی خۆی بەهێز کا و خەریکی بەخێوکردنی مەڕ و ماڵات و ئەو شتانە بووە. یانی کاسپی کردووە. یانی خاوەن پیشە بووە، ئیهتیمامی بە پیشەگەری و هین داوە. بەڵام ئەمیفۆن کەسێک بووە کەسێکی زۆر ناسک بووە، تاقەتی ئەو توند و تیژیەی نەبووە کە لە کاسپی و لە جەنگ و لە پیشەکانە هەیە، یانی ئەوەی پیشەییە زۆر حەزی پێ نەکردووە. ئەڵێ حەسە بە حکایەتەکە تەبان حکایەتەکە لە لەوەی گۆرگیاسا نییە لە پەراوێزی یەکێک لە تەرجەمەکانە باس دەکات. ئەڵێ زیتۆس کە جەستەی بەهێزە خەریکی ڕاووشکار و بەخێوکردنی ئاژەڵە، بەڵام ئەمفیۆن، ئەمیفۆن، کە سروشتێکی نەرم و هەستیاری هەیە، ڕاهێنانە جەنگییە توندەکانی پێ خراپە. هورمز قیسارەیەکی بە دیاری پێ دەدا و خەریکی مۆزیک دەبێت. ئەمە تەبان وەکۆ وایە ئەندازیارێک یا خاوەن پیشەیەک لە پیشەکان یا کەسێک کە لە بازاڕا ئیش دەکا پیاوی بازاڕە بێ گاڵتە بە کەسێک بکا کە مۆسیقارە بە پێی بڵێ مۆسیقا چ سوودێکی هەیە یا کابرایەک شاعرە بڵێ یانی شعر چ سوودێکی هەیە تۆ خەریکی شعریت یا خەریکی هەر هونەرێک لە خەریکی پەیکەر سازیە بێ پێت بڵێ پێت دەڵێ ئەرێ هیچ سوودێکی هەیە تەبەن هیچ سوودێکی هەیە یانی چی یانی پارە پەیا دەکا ئەمە گاڵتەکردنی پیشەییەکانە کە پارەیان دەست دەکەوێت بەوانەی کە خەریکی هونەرن عەلا ئەساس ئیشەکەیان ڕەبت نیە بە پارە پەیاکردنەوە. ئەمەیە کلتورێکی هونەریت هەیە، کلتورێکی مرۆییت هەیە کە بەدەرە لە کلتورە پیشەییەکە. ئێمە لە لایەکی ترەوە سەیری کەین ئامێرەکان جێگەی کەسە پیشەییەکان دەگرنەوە. بەڕێزان ئەوەی جاران موهەندیسێک کردوویەتی ئێستا بە ئامێرێکی زۆر بچووک دەکرێ و دەقیقتر لەوەی کە موهەندیسێک کردوویەتی، ئەندازیارێک کردوویەتی. ئەوەی کە وەستایەکی وەستایە کردوویەتی ئێستا شتانێکی تر هەیە دەیکەن یانی ئەوە دەکەن. مەعمەلێک دانراوە مەعمەلەکە هەموو شتەکانی بە ڕێک و پێکی دەکا بە شکڵێکی زۆر ڕێک و پێکتر لەوەی کە ئەگەر بە کاری دەست بکرێ یانی. و بەرە بەرە تەبعەن ئامێرەکان جێگەی ئەو پیشەکارانە دەگرنەوە کە پێشتر کاریان کردووە بۆ نمونە کابرا زەوی کێڵاوە یا شتێک لەو شتانەی کردووەوە بە ئاسانی جێگەی دەگیرێتەوە بەڵام ئەوەی هونەریە ئامێرەکان ناتوانن جێگەی بگرنەوە ئەمە چی دەگەیەنێ؟ ئەوە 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 ئەمە ئەوە دەگەیەنێ ئەوەی کە ئامێرێک دەیکا وجودی ئینسانەکەی تیا نییە یانی بوونی ئینسانیانەی ئینسانەکەی تیا نییە و ئیرادەی ئەو ئینسانەی تیا نییە و تەبەن ئەوانەی کە داوای ئەوانەی کە هەر کۆمەلگایەک پیشەوەرەکان زاڵ دەبن بەسەریا و کۆمەلگایە لە ڕاستیا ئەوەی ئینسانیە لە ناو خۆیان لە دەستی دەدا. ئەو کاتە هونەر کۆتایی پێ دێ. لە کاتێکا هونەر ڕەبتی بە چیەوە هەیە؟ گەر پیشەکان ڕەبتیان بە ژیانی بژێوی بایلۆژیانەی ئێمەوە هەبێت، ئەوە هونەرەکان ڕەبتیان بە ژیانی ڕۆحی و دەروونی ئێمەوە هەیە. هەنێ جار مەسەلەن لە پیشەیەکا. ئەوە هەیە، ئەوە هەیە، خۆ هەموو هونەرمەندێک هونەرمەند نییە. کاتێک کە هونەر چ کاتێک هونەرە؟ کاتێ هونەر کرایە کۆپی، یانی بۆ نمونە پەیکەرێک هەیە تۆ کۆپیەکی لێ دەگریتەوە ئەمە هونەر نییە. ئەو کاتە تۆ تەنها پێویستت بە چییە؟ پێویستت بە تەکنیکی پەیکەرسازییە. یانی لەناو هونەریشا شتێکی تەکنیکی هەیە، لەناو مۆسیقا شتێکی تەکنیکی هەیە. بەڵام ئەمەی تەکنیکییە لە پێناو چیایە؟ لە پێناو ئەوایە کە هونەرییە. بەڵام ئەوەی تەک پیشەییە، ئەوەی هونەرییە دەیخاتە پێناوی ئەوەی کە پیشەییە. لەبەر ئەوە ئەمەی کاتێک کە کۆمەڵگایەک پیشەوەرەکان حوکمی دەکەن و پیشە تەواو پیشەیی دەبێتەوە وەکو کۆمەڵگای ئەوروپی کە ئێستا پیشەیی بۆتەوە، لایەنی هونەری تەواو وێران بووە. یانی ئێستا تۆ هونەر نابینی لەناو ئەوروپا شتێک نییە بە ناوی هونەر لە ڕاستیا. یانی تەکنیکە هەمووی. هونەر بۆتە تەکنیک و کە بووش بە تەکنیک تەبەن چەند هونەر ببێتە وەسیلە بۆ تەکنیک ئەوەندە یانی مەوزوعی پارە دێتە ناو هونەرەوە. یانی چی؟ یانی هونەر کە چوویە ناو مەوزوعی پیشە و پارە پەیاکردنەوە ئیتر هونەریەتی خۆی لە دەستدا دەبێتە تەکنیک. ئەو کاتە تەعبیر لە لەو ڕۆحە ناکا کە ئەو میللەتە هەیەتی، ئەو کۆمەڵگا هەیەتی. شتە پیشەییەکان، بۆچی ئەو شتانەی کە ئێستا هەن بە ناوی هونەرەوە هین دەبن، وەکو بڵێی بە ئاسانی تەداول دەکەن لە ناو کۆمەڵگاکانە؟ لەبەرئەوە ئەوە بەس ناویان هونەرەوە، ناوە تەکنیکە. ئێستا تۆ فلیمێک دەبینیت، ئەوە لە ڕاستیا هونەر نییە، تەکنیکە. تەکنیک حوکمی حوکم دەکات یانی کامەی تەکنیکێکی بەرزی هەیە ئەو فلیمە ڕەواجی زیاترە لەبەرەوە لە هینا لە هونەرە تەکنیک وەسیلەیە ئامانج نییە تۆ لە ڕێگەی ئەو وەسیلانەوە شتێک هەیە دەری دەبریت شتێک هەیە دەیەنیتە بوون بەس لە ناو تەکنیکا هیچ نایەتە بوون لە ناو تەکنیکا ئیتر کۆپی هەیە کۆپی کە شتێک کۆپی دەکرێتەوە ئەوەی کە لە ناو ئەمەی کە نوسخە ئەسڵیەکە یانی لە ناو original ەکە هەیە ئەوە ناچێتە ناو کۆپیەکە و بۆ ئەوەی ئەو شتە بچێتە ناو دانەیەکی تر ئیلانا دەبێ فۆرمێکی نوێ بێتە ئاراوە بۆ ئەوەی ئەو شتە جارێکی تر خۆی بەرجەستە کاتەوە. لەبەر ئەوە لە ناو هونەرا تکرار وجودی نیە. هیچ شتێک هیچ شتێک دووپات ناکاتەوە و پرۆسەی خوڵقاندن هەیە، داهێنان هەیە، بەس لە ناو تەکنیکا تەکنیک عیبارەتە لە دووپات بوونەوە. بۆ نموونە ئەوەی لە وێنەکێشانا هەیە. لە ڕووی تەکنیکەوە وێنەکێشێکی کۆنی بەر لە 2000 ساڵ لەمەوبەر یا پەیکەرسازێک بە هەمان تەکنیک وێنەی کێشاوە کە ئێستا وێنە کێشێک وێنە دەکێشێ. ئەم تەکنیکانە یاسا تەکنیکیانە شتانێکی فیزیکین نەگۆڕن یانی لە سەردەمێکەوە بۆ سەردەمێکی تر و لە ئەمان ناگۆڕێ. ئەوەی دەگۆڕێ شێوازە نەک تەکنیک. یانی تۆ هەر کەسێ فێری وێنە کێشان دەکەی فێری ئەوەی دەکەی چۆن تاریکی و ڕووناکی تەوزیع کا لەسەر ڕووتەختێک. ئەمە تەبان لەوێشەوەیە کامێرایەک دەتوانێ لە ڕووی تەکنیکیەوە ئەو ڕەنگانە زۆر بە دەقیقتر تەوزیع کا لە وێنەکێشێک. ئەو وێنەکێشەشی ئامانجی ئەوەیە وێنەیەک دابنرێ بە دەقیق وێنەکانی تیا ڕەنگەکانی تیا ئەین کا تۆ وابزانی فعلەن فۆتۆیە ئەمە لە ڕاستیا هونەرمەند نییە ئەمە تەکنیکارە لەبەرەوە دەبێ ئەمانە لەیەکتر جیاکەینەوە و کاتێک کە ئیشێکیش تەکنیکی دەبێتەوە ئیتر ئەو کاتە قاڵب دروست دەبێ و شتەکان جێگیر دەبن چونکە ئەو کاتە تۆ بۆەوەی کاسپی بکەی پێویستت بە نوسخەیەکی زۆری لەو شتەیە بۆی بیفرۆشی و لە ڕێگەی هونەرەوە بەو معنایە پارە ینی هونەر بۆ پارە نییە بەس هونەر کە بوو بە پارە ئیتر چی دەبێت؟ ئیتر داهێنانی هونەری نامێنێ. ئەو کاتە هونەر ئەوە ناڵێ کە دەبێ بیڵێ. هونەر شتێک هەیە دەیڵێتەوە بەبێ ئەوەی بیڵێت، دەیڵێتەوە بەبێ ئەوەی بیڵێت. یانی شت کە وترایەوە ئیتر لە ڕاستیا شتێک هەیە لە دەستی دەدا. ئەم وتنەوەیە یانی شتەکە لەبەر کراوە و کۆپی کراوە و لەبەرگرتنەوە و لەبەرکردن و ئەمانە هەمووی چین؟ هەمووی وەسایلی کۆپیکردن. جا لێرە مەبەست لە مناقەشەکەی بەینی ئەم دوانە ئەویان کەسێکی پیشەیی ئەمە هەر وەکو ئەوە وایە لە هونەرە هەر لە هونەر خۆیا تەبەن کاتێک کە کۆمەڵگاکە مەیلی بۆ پیشە و تەکنیک هەیە ئەو کاتە هونەرمەندەکانیشی چین دەبنە پیشەیی گرنگەکەیان دەکەوێتە سەر تەکنیک یانی مەوزوعەکە ئەسڵی پیشە تەکنیکە. ئەسڵی پیشە تەکنیکە یانی بۆ ئەوەی تۆ ببیتە کەسێکی پیشەیی دەبێ تەکنیکار بیت یا لەبەرەوە تەکنیک چی پەیا دەکا ڕەواج پەیا دەکا لە ناو هونەرا کە تەکنیک ڕەواجی پەیا کرد بە تەکنیکێکی بەرز شتێک دروست دەکرێ بەڵام ئەم شتە هیچ ئاشکرا ناکات هیچ ناڵێ ئە لێرە ئیتر مەوزوعی تەکنیک لەبەرەوە یاسە یاساکانی سابتن شتێکە لە هەموو کاتێکا یانی لە ناو هونەرا هەڵگری ئەوەیە کە دووپات دەبێتەوە هەڵگری ئەوەیە کە سابتە وەک خۆیەتی و نەگۆڕە ئەی ئەوەی کە سەر بە هونەرە چیە؟ ئا ئەوەیە کە لە ناو گۆڕان دەخاتە ناو ئەوەی کە نەگۆڕە یانی بەشە گۆڕاوەکەی هونەر ڕەبتی بە ئیستاتیکاوە هەیە. بەڵام بەشە تەکنیکیەکە گۆڕاوەکەی نەگۆڕەکەی ڕەبتی بە تەکنۆلۆژیاوە هەیە، بە تەکنیکەوە هەیە. ئەمە فەرقی بەینی ئەوەی ئیستاتیکیە لەگەڵ ئەوەی تەکنیکیە یا تەکنۆلۆژیە. جا لە کۆمەڵگای تەکنۆلۆژیا کە تەکنۆلۆژیا حوکم دەکا ئەو کاتە چی ڕوودەدا؟ تەکنیک دەبێتە ئەساسی هەموو شتێک. یانی چی دەبێتە ئەساسیەت هەموو شتێک؟ یانی هەر کەس تەکنیکی نەبێ کارەکەی قبوڵ نییە و ئەم چاوەی کە دێت ئەم ئیشی ئەم کەسە دەبینێ هونەر نابینێ تەکنیک دەبینێ. ئەگەر تەکنیکەکەی تەکنیکێکی تۆکمە و باش بوو ئەوە قبوڵە با هیچیشی تیا نەبێ. و تەکنیک بەم مانایە کۆمەڵگای تەکنیکی لە ڕاستیا هونەر لە هونەر خاڵی دەکاتەوە، لە هونەریەتیەکەی دای دایدەماڵێ و هەموو ئەو شتانەش کە ڕەبتیان بەو هێزەوە هەیە، هێزە خوڵقێنەرەوە هەیە کە لەناو ئینسانا هەیە و ئەمە ئینسان جیا دەکاتەوە لە هەر شتێکی تر. ئەم هێزە دەگات بەرەو چی دەڕوا؟ بەرەو ئەوە دەڕوا کە توانای خوڵقاندنەکەی بەرە بەرە مەحدود دەکرێ تا کوێر دەکرێتەوە. ئەو کاتە خوڵقاندنی ئەوەی کە نوێیە تەنانەت دەگاتە شوێنێک قەدەغە بکرێ. ئێستا بۆ نمونە ستانداردکردنی زمان چییە؟ ستانداردکردنی زمان یانی دەرهێنانی ئەوەی لە زمانە هونەرییە و بە تەکنیکی کردنی زمانەکەیە. یانی زمانەکە وەکو کۆمەڵێک قاڵبی سابت دێڵیتەوە نایەڵی هیچ شتێک بیانگۆڕێت. جا لێرە ئەمەی کە هەیە باس لەوە دەکا کە تەکنیک پارە پەیا دەکا سوودێکی هەیە تۆ دەتوانی لە ڕێگەیەوە بگەی بە حەز و ئارەزووەکانی خۆت یانی ئەو ئیشەی دەیکەی لە پێناوی چیایە تێرکردنی حەز و ئارەزوو و پێداویستیەکانت. ئە لێرە ئەمەی کە بە شان و باڵی تەکنیکا هەڵدەدا ئەوەی بیرچووەتەوە شوێنێکی تری هەیە ئەویش پێویستی بە شتانێکی ترە کە ئەمەیان تەکنیک ناتوانێ ئەوە تەغزیەی کا. جا سراعی بەینی ئەم دوو بڵێن ئەم برایە لەگەڵ براکەی تریا ئەمیفۆن ئەم ئەمفیۆن عەفوەن لەگەڵ زیتۆسدا ئەمفیۆن و زیتۆس زیتۆس تەکنیکیە و گاڵتە بە ئەمفیۆن دەکا دەڵێ ئەمفیۆن ئەوە چیە تۆ شتێکە گرتووە بەدەستەوە و هەر خەریکی مۆسیقا لێدانی بۆ نموونە چی لێ سەوز دەبێ ئەمە دەبێ بە هیچ ئەمە دەسەڵاتت دەداتێ ئەمە پارەت دەداتێ ئەمە ئەمە کێشەکەی بینی ئەو دوانەیە بەڵام ئەو هێناویەتی بۆ کوێ؟ لێرە شتێکی زۆر وردی تیایە. کاتێک کە وتاربێژ دێت، وتاربێژێکی وەکو کالیکلیس یا سۆفستایەکی وەکو کالیکلیس دێت. سوکرات دەکاتە ئەمفیۆن و خۆشی دەکاتە زیتۆس یانی چی؟ ئەوە ئەوە دەگەیەنێ وتاربێژی چیە؟ تەکنیکە و وتاربێژی هیچ ناڵێ. لە بەرامبەر ئەوەشا فەلسەفە هەیە، فەلسەفە ئەڵێ تۆ خەریکی فەلسەفەی کەسێکی هیچ وجودێکت لەناو کۆمەڵگایا نیە، تۆ لە کەنارێکا بۆ خۆت لەگەڵ دوسێ گەنجا دانیشتوی هەر خەریکی چەنەبازیت. یانی ئەمەی کە فەلسەفە دەیڵێ لای ئەو چیە؟ چەنەبازیە. و ئەگەر ملاحەزەش بکەین لە ئێستا یانی ئەمەی کە سوکرات پێوەی سەرقاڵە ئەوە تا ئێمە ئێستا پێویستمانە دانیشتین بە دیاریەوە و گوێی لێ دەگرین. بەڵام ئەوەی سۆفساییەکان لەو کاتە کردویانە ئەگەر بژمایەتەوە بە کەڵکی ئێستا نەدەهات. بۆچی؟ کابرا خیتابێکی داوە بۆ خەڵک بۆ ئەوەی خەڵک ڕازی کا بە شتێک. ئێ نە ئەو خەڵکە ئەو خەڵکەیە و نە ئەو حەز و ئارەزووە و نە ئەو زەمانە ئەو زەمانەیە و ئەمەی گوتاربێژ دەیڵێ ڕێک ڕەبتە بەو کاتەوە هەر لەگەڵ کاتەکەشا دەمرێت. لەبەرئەوە هەر خۆی ئەوەی کە لەو شوێنە شایەنی دەکا ئیتر یانی کۆتایی پێ دێ. هەر ئەمەشە بەهای ئەوەی تەکنیکیە لە ڕاستیا یانی هی ئەوە نییە ئەوەی تەکنیکیە هی ئەوە نییە هەڵگیرێ شتێک نییە کە شتێکی تیابێ بیێڵێتەوە ئەوەی تەکنیکیە بۆ سەرفکردنە ئەوەی تەکنیکیە سەرف دەکرێت بەس ئەوەی هونەریە سەرف ناکرێ ئەوەی هونەریە تۆ ئەوی نەشی لێ وەردەگری و هیچ کەمیش ناکا یانی هین نابێ خۆی لە ناو ناچێ بەس ئەوەی تەکنیکیە لە ناو دەچێ ئەو شتەکەش دەبەخشێ بەبێ ئەوەی لە ناو چێت بۆچی چونکە جەوهەرێکی تایە بەڵام ئەوەی تەکنیکیە هەر ئیش دەکا لەبەرەوەی بێ جەوهەرە هەتا ئیشکا دواتر پەکی دەکەوێ هەر ئامێرێک لە ئامێرەکان بۆ ئەوە دروستکراوە بمرێ پەکی بکەوێ. بەس دکتۆر قسە ئەوەی کالیکلیس زۆر ماوەتەوە تا ئەوی سوکرات. یانی چی ئەوەی کالیکلیزم زۆر ماوەتەوە؟ تۆ وتو ئەوەی ئەو هەر بەو ئێ کالیک ئێ کالیکلیس نەماوەتەوە نا شتەک ئەوەی کە کالیک کالیکلیس بەرهەمی هێناوە لەو کاتە وتویەتی نەماوە. شێوازی ئەو یانی مەبەستم. نە شێوازی ئەو ئەو شتانەی کە ئەو دەیڵێ. ئەو شتانە ئەو خەریکی بوو. شتەکانی کە ئەو دەیڵێ نەماوە. ئێستا تۆ کالیکلیسی زۆر تەکنیکاری بەهێزتر دێت لە کالیکلیس ئینترە و ئەمە ئیتر دەڕوا و پێویست بەو شتانە ناکات چونکە ئەو عالەمەی سایکۆلۆژیەی کە ئەو خەڵکەی ئەسینای تیا بووە کەسێکی وەکو وتاربێژێکی وەکو گۆرگیاس وتاری بۆ داوە ئێستا وتارەکانی گۆرگیاس بێنە بۆ ئێرە کەڵکی فلسێکی نییە بۆچی؟ چونکە ئەو پێداویستیان و حەز و ئارەزوانە ئێستا خەڵک هەیەتی ئەو حەز و ئارەزوانە نییە کە خەڵک ئەو خەڵکە هەی بووە کە هین وتاری بۆ داون هەر وەکو چۆن بۆ نمونە ئەو خیتابە سیاسیانەی کە ڕۆژانە دەدێن لەناو تەلەفزیۆنەکان. من مەبەستم قسەکانی ئەو نییە. تۆ تاقەتت هەیە سبەینێ کەس تاقەتی هەیە سبەینێ گوێ لێ بگرێتەوە؟ ئەو حکایەتانەی کە ئەمڕۆ دەنووسرێن تۆ یەک جار سەیریان دەکەیت و دەمرێ بۆچی چونکە ئەمە بۆ مەسرەفە مەسرەف دەکرێن سەرف دەکرێن. لەوانەیە مەبەستی ستایلی ئیش کردنە. ئاخر دەی من مەبەستم ئەوەیە سوکرات قسەکانی ماوەتەوە. بەس ئەو ستایلەکەی ماوە. ستایلەکە ماوە. من باسی ناکەم حەتمەن من باسی ئەوە دەکەم دەڵێم سوکرات بەناو ئەم هەموو زەمەنە تێدەپەڕێ هەر سوکراتە وەکو چۆن کالیکلیس پێی دەڵێ سوکرات تۆ هەر سوکراتی. سوکرات بەناو ئەم زەمەنە زەمەنانە تێدەپەڕێ هەر وەکو سوکرات ئێستا لای ئێمەیە. بەس کالیکلیس وەکو کالیکلیس لای ئێمە نییە کالیکلیس ئێستا فلانە وتاربێژە. بەس بنەما و بیرکردنەوەکانی ماون هەر. بنەما و بیرکردنەوە نییە. یانی بنەمای بیرکردنەوەی نییە تا بنەمای هەبێ یانی خۆ بنەمایەک نییە کە لە ڕێگەیەوە بیرکاتەوە میکانیزمێکە ئیشی پێ دەکات. هەرچیەک بێ ئەوەی ئەوە ماوەتەوە یانی. نا شتەکە نەماوەتەوە ئەو زەمینە ما ئەو زەمینە بەردەوام هەیە کە وتاربێژ تیایا سەر هەڵدەدا ئێستا تۆ کابرای وتاربێژ باسی هینت بۆ دەکا دێت قسەت بۆ دەکا شتێک لا جوان دەکا و شتێک لا ناشرین دەکا ئەو شتانە ئێستا ئەو لای لای تۆ جوانی دەکا ئەو شتانە نین کە کالیکلیس یا گۆرگیاس لای خەڵکی ئەسینا جوانی کردوون بەس پرۆسەی جوانکردنەکە لا خۆشکردنەکە ئێ ئەوە هەر ماوە و هەر دەمێنێ. من باسی ئەمە ناکەم، من باسی ئەوە دەکەم دەڵێم سوکرات قسەکانی ماوە، قسەکانی تا ئێستا دەبەخشن. ئەمە وەکو ڕێک ئەوە وایە شتێکی تەکنیکی. لەگەڵ شتێکی هونەری، مانەوەی ئەم دوانە، ئەمە فەرقەکەیەتی. هەر لە گۆرانیەکا ئەوە دەرەکەوێ. ئا ئا لە گۆرانیە کاک ئەو گۆرانیانەی کە بۆ مەسرەف کردنن ئەوانە هەر دەڕۆن و تەواو بەس ئەوانی تر دەمێننەوە. بەس تۆ بڵێ وەڵا گۆرانی ئیتر لەم زەمانە ئیترە و گۆرانیە کۆتایی پێ دێ نا زەمینە هەیە بۆ وەی لەو جۆرە لە گۆرانی تەکنیکی یا سۆفستایی فعلەن ئەوانەی کە ڕووپامایی دروست دەکەن وجودی هەبێ لە هەموو سەردەمێکە. یانی من مەبەستم لە مانەوەی سوکراتە وەک سوکرات. ئا بەڵام کالیکلیس وەک کالیکلیس نەماوەتەوە، کالیکلیس هەر وەک خۆیەتی چۆن هین گۆڕاوە، ڕێیەکانی دەگۆڕێ، هەر لەناو ئەوی نا، لەناو گفتوگۆکەی سوکراتا یەک کالیکلیست نییە تۆ چەند کالیکلیسێکت هەیە، کالیکلیسی یەک، کالیکلیسی دوو، کالیکلیسی یەک بڕوای وایە بنەمای خۆشبەختی زاڵبوونە، کالیکلیسی دوو بڕوای وایە زیرەکییە، کالیکلیسی سێ بڕوای وایە ئازایەتییە، ئەمانە کالیکلیسی یانی هەر لە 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 خلالی ئەو سەعاتە لە گفتوگۆ کالیکلیس دەبێتە چەند کالیکلیسێکی جیاواز، بەڵام سوکرات هەر چییە؟ سوکرات هەر سوکراتە. ئەمە خۆی تەبعەن ئەوەیە بە تەعبیر لە مەوزوعی سەفسەتە و فەلسەفە دەکا. ئەوەی گرنگە کە من لێرە دەڵێم ئەفلاتون لێرە بڵێن سوکراتێنی کردووە و کالیکلیسیش جەختی لەسەر دەکاتەوە، بەڵام کالیکلیس بە شکڵێکی سەلبی سەیری دەکا، ئەویش ئەوەیە کە فەلسەفە پەیوەندییەکی قووڵی بە چیەوە هەیە؟ بە هونەرەوە هەیە، یانی فەلسەفە لە زمنی ئەوایە کە ئینسانییە نەک ئەوەی کە ئامێری و تەکنیکییە و لەناو جانتاکە. جا باشە لێرە تەبان ئەوەی کە هونەریە ئەوە فعلا ئینسانەکە تەنیا دەکاتەوە و بۆ ئەوەی ئەوە پەیدا ببێت ئەوە پێویستە بەس لەوی ترا تەبەن ئینسانێکی کەسێکی جەماوەری پێویستە جەماوەر دروستی دەکا و ئەویش ڕووپاماییەکە بۆ جەماوەر دەکا بەبێ بوونی جەماوەر ئەم وجودی نییە بەڵام ئەم بەبێ بوونی جەماوەر وجودی هەیە لەبەر ئەوەی بەبێ بوونی جەماوەر وجودی هەیە پێویستی بە چی نییە؟ پێویستی بە جەماوەرێک نییە دروستی کە بەس ئەوی تر پێویستی بە جەماوەرێک کە دروستی کە بۆ نمونە ئێستا کەس دەوڵەمەنی دەوڵەمەنی جمهور دروستی دەکا بەهای پێ دەدا ئەونا خۆی لە خۆیان دەوڵەمەنی بەهای نییە یانی مڵک و ماڵی زۆر ئەمە لە خۆیا بەهای نیە لەوێوە بەها پەیا دەکا کە جمهورێک هەیە یانی حەزی بەو ماڵ و مڵکەیە لەوێوە ئەو جمهورە بەهای پێ دەدا قیمەتی بەرز دەکاتەوە تەڵەب لەسەر ئەمە وا دەکا کە ئەم شتە بەهاکەی بەرز بێتەوە بەس ئەوی تر بەهاکەی لە خۆیەتی بەپێی تەڵەب نییە سۆفستایی بەپێی تەڵەب قسە دەکا. یانی تەڵەب چی بوو ئەو قسەیە دەکات وەزع چۆن سوڕا ئەو ئاوا قسە دەکات و هەر شتێک لە ناو کۆمەلگاکە ڕوودا ئەو دێ یەکسەر قسەی لەسەر دەکات بە ئاراستەیەکە جەماوەر حەزی پێ دەکات قسەی لەسەر دەکات لەسەری دەنووسێ هەر شتێک لەمانە لەبەر ئەوە قسەکردنی سۆفستایی بەپێی تەڵەبی جەماوەرە و ڕەبتە بە جەماوەرەکەوە، بەڵام قسەکردنی فەیلەسوف پەیوەندی بە جەماوەرەوە نییە، پەیوەندی بە عەقڵەوە هەیە و ئەوەی کە تەڵەبی عەقڵە، فەلسەفە داخوازی عەقڵە، داخوازی ڕۆح، ڕۆحە، ڕۆح دەخوازێ تۆ بگەیت بە حەقیقەتەکانی. ئەو حەقیقەتانەی کە لەناو خۆیا هەڵیگرتووە و ئەمە فەرقی بەینی فەیلەسوف و سۆفستاییە، فەرقی بەینی عاشقە لۆگۆس و عاشقە دیمۆسە. دوای ئەوە دەڵێ چی؟ دەڵێ کالیکلیس، هەرچەندە تۆ ناتەوێت لەگەڵما درێژە بە گفتوگۆکە بدەی، بەڵام گەر شتێکم وت و زانیت ڕاست نییە، لە قسەکردن لە قسەکردن ڕامگرە. گەر بەڵگەت لەسەر ئەوە هێنایەوە کە هەڵەم ئەوە دڵنیابە ئەمە وا ناکات تۆ چۆن لە من تووڕە دەبیت، تووڕە بوویت منیش لێت تووڕە ببم. بەڵکو من لە ڕیزی ئەو کەسانە لای خۆم داتدەنێم کە چاکەیان لەگەڵ کردووم. یانی تۆ سڵ مەکەرەوە لەوەی ڕەخنە لە من بگری و شتێکت زانی هەڵەیە ڕامگریت و من وەکو تۆ ناکەم شتێکم ئەگەر زانی هەڵەیە تەسلیمی دەبم یانی ئەگەر ڕاستێکە بوو شتەکەی ئەوەی منی ڕاست کردەوە ئەوە من تەسلیم بە ڕاستەکە دەبم. کالیکلیس دەڵێ باشە هاوڕێ ئازیز قسەکانی خۆت لەسەر بابەتەکە تەواو بکە. ئینجا دوای ئەوە سوکرات تەبەن دێتە سەر باسکردنەوەی هەمووی ئەوەی کە لە سەرەتاوە باسی کردووە ئەمەش دەخێنە وانەکەی تر.